يعني عراق پسند کرا هاوکار پروژه قانونی هلجابنی پارزگای کرکوکیش خوندنوی یکمی بو کرا و چاوران دکرید لدانشتنی ده هتوی انجومنیش ده خوندنوی دومی بو بکرید اندامی که انجومنی پارزگای کرکوکیش هلگفتنی تایبت مندی لسر کرکوک بعد دسکوت یک بو پارزگا که دزانی تو سایشی پرلمنتار کردکان دکات بو او هولانی لو پیناوی ده داویانا دوائی مشتومره چی زور سرانجام پروژه قانونی هلبجارنی ده هتوی انجمن نوێنەرانی عراق بازۆرینەی دەنگی پەرلەمانتاران پەسەند کرا ئەندامێکی هاوپەیمانی کوردستانیش دەڵێت هەرچەندە پەسەندکردنی پرۆژە قانونەکە لە ئاستخواستی ئەواندا نەبوو چاویان لە دەستکەوتی زیاتر بووە بەڵام لە پرۆژە قانونەکەی پێشووتر باشترە و توانراوە ئەمجارە بەشێک لە مافەکانی کوردی تیادا بچەسپێنرێت ئەو پرۆژە یاسایە ئەوەی کە پەسەند کرا لە پرۆژەکەی پێشووتر باشتر بوو بۆ ئێمە کە کورد بەعام و بۆ کەرکوچیەکان بەتایبەتتر بەڵام ئەوە نەبێ لە ئاستی تموحی ئێمەیا بووبێ ئێمە چاومان لەوە بوو زۆر باشتر بێ لەمەی ئێستا ژمارەی کورسیەکان سەرەتا بۆ هەرێمی کوردستان لەو دەکورسەی دانراوەسییانی بۆ هەرێمی کوردستانە یعنی لە سەتاسی زیادکردنەکەی کە کراوە ئەو بۆ کوردە ئەوە شتێکی باشە کەرکوک و بەغدا و بەسرا و موسڵ و نەجەف و کەربەلا و دیالە و سڵاحەدین و کۆمە لە شاری زۆر باسەکە ئەو تایبەتمەندی کە بە کەرکووکە بوو ئێستا ئەو تایبەتمەندی بە کەرکووک نەماوە ئەمە خاڵێکی تری باشە خاڵی سێمتر لەوانی کە باشە ئەوەیە کە جۆری هەڵبژاردنەکان ئێمە مەسەلەن جاران بە هۆندت بوو تەنها کت لە گەورەکان سودمەندە بوو لێی ئێستا بۆتە ساندیگۆی موعەددەل ئەو ساندیگۆی موعەددەلە کت لە بچووکەکانش ئەتوانن سودمەند بن لەو یاسایە پەرلەمانتار دلێر قادر لە هاوپەیمانی کوردستانی ئەوەشی خستە ڕوو لە دوایین دانیشتنی ئەنجومەنی نوێنەراندا خوێندنەوەی یەکەم بۆ پرۆژە قانونی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش کراوە و هەموو هەولێکی خۆشیان دەخەنە گەڕ بۆ تێپەڕاندنی ئەو قانونە و بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردن لە پارێزگاکە خوێندنەوەی یەکەم بۆ قانونی هەڵبژاردن لە شاری کەرکووک کرا و دواش نەکرا واستە برا تورکمانەکان ئێعترازێکی زۆریان لەسەر ئەوە هەبوو خوێندنەوەی یەکەم بکرێ بە ئیعتیبار ئیتیفاقی کۆتایی لەسەر ئەو مۆزوعە نەکراوە بەڵام یاساکە خوێندرایەوە بۆ ئەوەی کە ئەو بکەوێتە سەر ڕێ یعنی تەشریعکردن لە ئێستاوە دەست پێوکە حتما لە دوای خوێندنەوەی یەکەم خوێندنەوەی دووەما ڕێی ئەندام پەرلەمانەکان و ئینجا ئەبێ دەنگدانی لەسەر ئەکرێ ئێمەش یاساکە وەکو ئەوەی خوێندرایەوە بە دڵمان نیە بەڵام ئێمە کە پێمان باشە هەڵبژاردن لە شاری کەرکووک بکرێ بە دڵنیایی لەگەڵ ئەو بووین خوێندنەوەی یەکەم بکرێ لە دوای ئەوەوە ئێمە کار ئەکەین بۆ ئەوەی بتوانین یاسایە بێ و حەق بە شاری کەرکووک بدا و بە شێوەیە بێ یعنی هەموو پێکهاتەکانی کەرکووک دەنگی ڕاستەقینەی خۆیانیان تیا دەرکەوێ ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش هەڵگرتنی تایبەتمەندی لەسەر کەرکووک بە هەنگاوێکی گرنگ وەسف دەکات و هەوڵەکانی بەشێک لە پەرلەمانتارانی کوردیش لە بەغدا بەرز دەنرخێنێت خوازیاریشە پێداگری لە بەڕێوەچوونی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک بکەن ئێمە دەستخۆشی لە ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق دەکەین بە تایبەتی مەسەلەی نەدانی هیچ جۆرە تایبەتمەندیەک بە شاری کەرکووک لەبەری ئەوەی دژی یاسا و دەستوور و پێچەوانی هەموو پرۆسەیەکی سیاسی و دیموکراسیە لە عێراق هەوڵ بدەن زیاتر پاری پێ بدەن مەسەلەی ئەنجومەنی پارێزگای کەرکووک کە لەم ئایندەیە ئینشاڵا دوێنێ کە خوێندنەوەی یەکەمی بۆ کراوە دواتر پەسەند بکرێ بەبێ هیچ جۆرە تایبەتمەندیەک کە پێمان وایە ئێمە دژی دەستوور و پێچەوانی یاسایە با پێ ئەو پرۆژە قانونەی پەسەند کرا ژمارەی کورسیەکانی ئەنجومەنی نوێنەران لە 325 کورسیەوە بۆ 328 کورسی زیاد کرا و ژمارەی کۆتای کەمینەکانیش وەک خۆی ماوەتەوە و هیچ تایبەتمەندیەکش بە کەرکووک نەدرا و هاوشێوەی پارێزگاکانی دیکەی عێراق هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی تیادا ئەنجام ئەدرێت هاوکات سێ کورسی زیادیش بۆ هەر سێ پارێزگاکەی هەرێمی کوردستان دانرا بڕیاریشە لە چواردەی ئەم مانگەدا دانیشتنی ئەنجومەنی نوێنەرانی عێراق دەست پێبکاتەوە و خوێندنەوەی دووەم بۆ پرۆژە قانونی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک بکرێت هەڵکەوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک بەرزان بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە هێمن حەسیب ڕۆژنامەنووس لە ستودیۆ لەگەڵمان ئامادەیە کاک هێمنم کاتت باش